تێ ئەنجامدان باوان سپێدە باش چالاکین هەفتیا سلێمانیە چاوا بەڕێوەچت؟ بەڵێ کاک ژین، دیارە چالاکیەکانی هەفتەی سلێمانی تا ئێستاش وەک خۆت ئاماژەت پێکرد بەردەوامی هەیە و ئێمە ئێستا لە نێو ڕەشماڵێکی کوردەوارین کە لەسەر شەقامی سالمی شاری سلێمانی هەڵدراوە و تێیدا ژمارەیەک لە هاوڵاتیان کە هەندێکیان لە ناوچەکانی گەرمیانەوە هاتوون بۆ بەشداریکردن لە هەفتەی سلێمانی لێرە چالاکیەکەیان بەردەوامە بۆ زانیاری زیاتر لەسەر شێوازی بەڕێوەچوونی ئەم چالاکیە کە چالاکیەکی کەلتوری کوردەواریە من پێم خۆشە لە زاری خۆیانەوە بۆمان باس کەن. کاک سەردار ئەگەر پێمان بڵێی ئێوە ئامانجتان چیە لە ئەنجامدانی ئەم جۆرە چالاکیانە؟ سەرەتا دەستخۆشیتان لێ ئەکەم زۆر سوپاس بۆ کەناڵە جوانەکەتان. ئێمە وەکو کۆمەڵەی زامی کوردستان ڕێکخراوێکی مەدەنین بۆ ساڵیادی شاری سلێمانی حەزمان کرد چالاکییەکمان هەبێ. ئامانج لە دروستکردنی ئەم ڕەشماڵە و هەڵدانی ئەم ڕەشماڵەیش لێرە و لەسەر شەقامێکی گشتی مەبەستمان ئەوەیە بۆ زیندووکردنەوەی کولتووری کوردەواری. شاری سلێمانی خاوەنی مێژوویەکی دوور و درێژە، خاوەنی کۆمەڵێ داستانە، خاوەنی کۆمەڵێ تەزحیە و قوربانییە. ئێمەش پێمان خۆش بوو لەم یادەیا شتە کولتوورییەکان زیندوو بکەینەوە بۆ ئەوەی نەوەی نوێ بیبینێ. زۆر سوپاس کاک ساڵح، پێم وایە جەنابت لە گەرمیانەوە هاتووی، ئەگەر پێمان بڵێی ئەم کەلتوورە کۆنەو لە کەیەوە پاراستووە تا ئێستا؟ زیاد لە 35 ساڵ ئەبێ خادەمی ئەم کەلەپوورە کوردەواریەم، هیوایەتم کەلەپووری کوردەواریە، هیوایەتم توراسە، هەموو ملەتێک توراسی خۆی و کەلەپووری خۆی هەیە، ئێمەیش هیچمان کەمتر نییە لە وڵاتانی تر، ئێمە لافی حکومەتایەتی و سەربەخۆیی ئەوێ کەلەپووریشمان ببێ، ئیمڕۆش زۆر خۆم بە خۆشحاڵ ئەزانم وە بۆنەی ئەم برادەرانەوە کاک بە هینی زامی کوردستان لەگەڵ ئەنجومەنی محافزەی سلێمانی و دکتۆر ئاسۆ کە وتیان ئێمە پێمان خۆشە ئەو کەلەپورە کوردەواریە لە گەرمیانەوە بێرین بۆ شاری سلێمانی بەشداری بکەیت من زۆر زۆرم پێ ساڵح مێژووی ئەم کەلەپورە بۆ کەی ئەگەڕێتەوە بۆ چ ساڵانێک ئەگەڕێتەوە؟ بەڵێ من پارچە مێین 2800 ساڵ بەلە ئیستەیە ئی 3000 ساڵم هەیە ئیتر لە بێتە خوارەوە ئەم قازانگ مس و خرج و خوانە و دەوارنشینە بە شەرێ دروست بووە هەر بووە بەڵێ زەمانی حەجەرەکان و بۆ زەمانی گۆزەکان کە ئیتر لە دوای ئەوە کورد هیچ ملەتێک نییە بە کورد ئاقڵ بێ لە مووی مەڕ و بزن مشکی سەری و قادی شاڵ و کڵاش و فەرش و ئەمانە لە ئێمە لە بانی دانیشتوون و ئەم دەوارە هەموو ئەو ژنە عەزیزانەمان بۆیان دروست کردووین کورد لە هەموو ملەتێک ئاقڵترە بەلای منەوە و لە خوا بەزیابێ ئێمە هیچمان کەمتر نییە لە وڵاتانی تر زۆر سپاستان ئەکەم. دیارە کاک ژین ئەوانەی کە لێرەن سەرجەمیان جل وەکە بینین جلی کوردی جلی و بەرگی کوردیان پۆشیوە و هەریەکەیان بە شێوازێک بەشداریان لەم چالاکیە کردووە و بە شعر خوێندنەوە و گۆرانی فۆلکلۆری کوردەواری و بە چەندین چالاکی و ئەوانەی کە بە شەقامەکەدا تێپەڕن بۆ سەردانکردنی ئەم هەفتەی سلێمانیە سەردانی ئەم پاشماوە و ئەم کەلەپوورە کۆنانە دەکەن. دەچمە لای ئەم بەڕێزە، جەنابت تۆ وەکو چی بەشداری کردووە لەم هەفتەی سلێمانی و لەم چالاکییە کەلتوورییەدا؟ من وەکو ئەندامێکی کۆمەڵەی زامی کوردستان هەستاین بە زیندووکردنەوەی کولتووری کوردەواری. زۆر زۆر سپاسی کاک ساڵح ئەکەین کە یارمەتی یاین و دەستەی پارێزگاش زۆر زۆر یارمەتیان لەگەڵ ڕێکخراوی یاوە. زۆر سپاس. من وەک شاعیرێک بەشداریم کردووە و ماوەی دوو ڕۆژە ئێمە لەژێر ئەم خێمەیە کاک سەردار هەموو دەنگ و ڕەنگ و گوڵەکانی کۆ کردۆتەوە. ئێستا ئەتوانم شیعرێک بەسەر سلێمانییە. سلێمانی، بە منداڵی منداڵێکی لاسار بی بە قۆچەقانی پەنجەرەی دراوسێکانت دەشکاند. سلێمانی، بە هەرزەکاری هەرزەکارێکی عاشق بووی ئاوێنەی دڵدارەکانت کۆ ئەکردەوە. سلێمانی، بە گەنجێتی کچ نەما هەڵیگری کچی کوێخاو ئاغاکان نەبێ سلێمانی. سلێمانی تۆ سلێمانی تۆ کۆڵانی فرمێسکەکانت گەلەک تەنگە کۆڵانی خۆشیەکانت گەلەک بەرین سلێمانی سلێمانی قوربانی قوربانیەکانت بم قوربانی سەرکەوتنەکانت بم قوربانی داهێنان و قوربانی کیژە باڵا بەرزەکانت بم قوربانی قوربانی کوڕی عاشقت و قوربانی کوڕی عاشقت و سەرکۆڵانانی عاشقانت بم سلێمانی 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 لە هەر شوچ و کۆڵانێک لەم جیهانە کە پێم دەڵێن خەڵکی کوێی بە سەربەرزیەوە خۆم ڕادەوەشێنم دەڵێم منم کیژی سلێمانی منم کیژی سلێمانی. دەست خۆش دیارە کاژین چالاکیەکان ئەمڕۆش و سبەینێش بەردەوامی هەیە و سبەینێ کۆتایی هەفتەی هەفتەی سلێمانی کۆتایی دێت و لە سەرجەم چالاکیەکان لە شاری سلێمانی کۆتایی دێت ئەمە زانیاری و ڕووداوەکانی ئەمڕۆ بوو لە شەقامی سالمی شاری سلێمانی. بەرە سپاس بۆ پەیامنێرێ مە بابان ئەنوەر. دیارە بابان هیچ جلێ کوردی یتکینە بەر خۆیکی وان زەڵام و خانمان یا سەرکەفتنێ.